خۆشەویستان ئەوەش ماڵی مەیە ئەو ماڵە کەونا تاریخی هەیە ئەو ماڵە ئەوەی نووسە لە بن هەیوانێ بابمە لەگەرم بن با بزانین بابم خەون و ئاواتە چی هەیە لەگەرم بن خۆشەویستان بزانم خەون و ئاواتی بابم چێ بابا بسم الله الرحمن الرحيم هەستا ئەمە چی ڕۆڵە ئەوە کامێرەیە بابا ئەمە چیە بەدەستم کامێرەیە لەکەم برادەرەکەم هینا بە قەرت هەتا ئیشی خۆم پێتاوا دەکەم فلیمە سینەمایەکە خەون و ئاواتت چیە بسم الله الرحمن الرحيم من حەسەنی مام قایرم ئەمە عەڕوا بۆ هەموو کەسێ بڕوە دەڕوە هەموو جێکی ڕێزم هەیە جازانی چی زۆرمەیە پێشکەپوت گەورە دیار دەبی من ئاواتم ئەوەیە یەک مەطعەمی گەورە بکەمەوە بۆی چی فەقیری ئەم وڵاتی خۆمە ڕۆژانە نانیان بەمێ خۆشەویستان دەبینن بابم چەندلی سافە زۆر سپاس کوڕم هاتی ئەوە چییە؟ دایە گیان خەون و ئاواتەکانت چییە؟ کوڕم خەون و ئاواتە من ئەوەیە ببمە دکتۆر و خزمەتێ نەخۆشی ئەو وڵاتەی بکەم دەست خۆشەویستان هەر وەکو دیتان لەبەرەوەی ئەمە خانەوادەکی هەژارین دایمەن حەزمان لێ خزمەتی هەژارەکانی خۆمان بکەین ئەمنیش خەون و ئاواتم ئەوەیە کامێرەی پەیاکەم ئەوە پەیام کرد ببمە باشترین سینەماکاری ئەو وڵاتەی هەتا نەهامەتی ئەو گەلەی پیشانی هەموو دنیای بدەم ئەوە پۆلیسی شار سلام علیکم عەلەیکوم ئەسسەلام بەخێر بێت فەرموو باوکە ئەمرکەن هاتی لە کوڕەکەت بگری بۆ چی کردووە کابرێ خەرچی دزیە کامێرەی دزیوە لێم دەدەن لۆ خەونم دەزن لۆ بە ساقەبم ئەوە کامێرەکەتان ماڵتان نابن نەیزانی و بەغەڵەت هێناوێتی بەس کابیرەکە دیە کوڕی دەبڕۆ بگرێت لێم گەڕێ کاکە خەونم مەزن لێم گەڕێ خەونم مەزن لۆ خەونم دەزن کاکە لۆ خەونم دەزن ئای ڕۆڵە چەند ساڵە حیا کۆکەینەوە بۆ کامێرەی حیا و بردین خۆشەویستان ئەوەش ماڵی مەیە ئەو ماڵە کەونا ڕاوەستە ڕۆدەبووم تا پێم بڵەوە چییە؟ سێ پێ دێنم بە تو بەس ڕاوە دەی ڕسمەکانی خۆمان بیم ڕسمی خۆمان کچێ ڕسمی چ و حالی چ ڕاوەستە یەک دەقا ئەو مێمورەکەی بۆ دەردێنی کچێەوە خەونی منە خەونی من خەونی چی؟ ئەتوەستە با بڕۆین ئێستا پێ دەرێ ئەسەوەستا فیستیڤاڵی فیلمی کورد بڕیاریدا خەڵاتی باشترین فیلم بدات بە دەرهێنەر و سینارستی فیلمی خەونی دزراو ئێستاش داوا لە بەڕێز عەبدوڕەزاق خەتاب با بفەرموێت زۆرمان فیلمە بەڕاستی زۆر سوپاسی لیژنەی دادوەری دەکەم کە ئەرکومانی ونیا کێشا دەست توش خۆش بێ زۆر سوپاس دیوایسی دەکەنت بۆ دەخوازی ئینشاءڵڵا لە داهاتوودا فیلمی باشتر بەرهەم دێیت پێشکەشمان خەونەکانم هەمووی دزرا ئەمە کردم ئەوە خواردی